أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على حبيبنا وقائدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عرزي صلاة وأدب هز لخدمة خوشكان وبراياني بيسرو بينري شبكەی جەهانی پەیام. بەندە ناوم جەهانگیرە، ناوی باوکم محەممەدە و مەشهورین بە وەلەدبەیگی. متەوەلدی ساڵی 52 هجری شەمسی کە کاتە 72 میلادی لە دێهاتێکی سربەشاری پاوە بەناو نۆریاو لەدایک بووم و هەر لە سەرەتاوە لەو دێهاتە دەورانی ئیبتیدایی بە قۆڵی ئێمە ئێرانی دەرسمان خوێندووە و دەورانی ڕاهنمایی و دەورانی لە بیرستان یا متەوەسطەمان لە ناو شاری پاوە خوێندووە تا ساڵی 69. لە ساڵ 69 ڕشتەیەکی علومی تەبیعیمان بوو، ئیمتحانی کۆنکورماندا قبوڵ بووین بۆ مهندسی تەغزیە. ئەمما 2 ساڵ پێش ئەوە با تەوەجۆ بە حزوری پڕخەیر و بەرەکەتی برایانی عێراق دوای بمبارانی شیمیایی هەڵەبجە و هجرەتیان بۆ شار پاوە و ئاشنایی ئێمە لەگەڵ ئەوانە ئاشنا بووین لەگەڵ بێداری ئیسلامیە، عەلاقەمان بە علومی ئیسلامی شروع بوو و با تەوەجۆ بەمەی کە مهندسی تەغزیە قبوڵ بووین ئینسرافماندا و هاتین ڕشتەی ئەدەبیاتی عەرەبمان شروع کرد. چەند ساڵێک لیسانسی ئەدەبیاتی عەرەبمان خوێند، دوای ئەوە عەلاقەیەکی تایبەتمان بوو بە ئیدامەدانی علومی قورئان و علومی حەدیث و کارشناسی ئەرشەد و دکتۆرایشمان لەم ڕشتا ئیدامەدا و ئیسەیچ هاینە دانشگای فەرهەنگیانی ئوستانی کوردستان و لە شاری سنەدا ئەنیشین و ئوستادیار و عزوی هەیئەت عیلمی ئەم دانشگاینە و هاینە خدمەتی دانیژویانێک کە ڕشتەی ئەدەبیاتی عەرەب، ڕشتەی ئیلاهیات و ڕشتەی ئیبتیدایی، ڕشتانی متعددێک کە لەو دانشگا تەدریس ئەکرێت. ئێمە بە عنوانی ئوستادی دەرسهای علومی دینی، دەرسهای دینی، دەرسهای ئەدەبیاتی عەرەب کە اختصاصیە و ئیلاهیات هاینە خدمەتیانە. ئێمە ئەگەر عەرزتان بکەم علاقەیەکی ئاوامان بە علومی دینی هەر نەبوو، بەرخەلافی مناڵانی دێهات کە هەمیشە بەرەو مزگەوت و ئەو شتانە و قورئان خوێندن ئەڕۆن. ئێمە نازانم تایبەتی بوون چی بووین، هەر علاقەمان بۆ شتانە نەبوو تا ئەوەی کە لە ساڵی 66 بمبارانی شیمیایی هەڵەبجە دەستی پێکرد. ئەو برایانی عێراقە تەشریفیان هاوردە منتەقەی پاوە، خانەوادەیەکی پڕخەیر و بەرەکەت لە ناو ئەو دێهاتی ئێمە دانیشت بەناو خانەوادەی محەممەد ئەمین. محەممەد ئەمینی زەمەقی کوڕێکیان بوو بەناو کاک ئەحمەدی محەممەد ئەمینی زەمەقی لە ناو مزگەوتا شروعی کرد بە تەدریسی قورئان. برادێکی دۆستمان کە دوای بوو بە بزاوامان ڕۆژێ بە من وتی کە حەز ناکەی قورئان بخوێنیت، وتم وەڵا چوزانم. وتی دێ سەرێکی مزگەوت بە پیاوێکی ساڵحە بەناو کاک ئەحمەد. ئێمە چوین، کاک ئەحمەدمان بینی، ئەو بینینە بینیمان و هاتنی ئێمە بەناو بۆ مەسیری دین و مزگەوت و دەعوەت شروع بوو. پیاوێک و کە بەڕاستی هەموو چتی قورئانی بوو، پیاوێک و هەموو چتی دینی بوو، پیاوێک و هەموو چتی دەعوەت بوو. یعنی من احترامم هەبوو داعیانی دین، احترامم هەبوو مامۆسایانی ئاینیمان. ئەمە بەڕاستی لەناو ئەو پیاوە شتانێکمان بینی کە تایبەتمەندیەکی خاستیا بوو و هەر ئەوە باعث بوو کە ئێمە عەلاقە بکەین بە مەسائلی دینی. لە ساڵ دووەمی دەبیرستان بوو، دوای ئەوە کە ئەو تەشریفی مبارەکی چووە بۆ هەڵەبجە، ئێمە ئاشنا کرد لەگەڵ برادێکی دینیا. ئێمە چوین، ئەو بوو بە واسطەیەک ئێمە ئاشنا کرد لەگەڵ دەنگی برادێک کە دوای بوو بە نقطە عەتفی زندگیمان، دەنگی کاک ناسری سوبحانی. کاک ناسری سوبحانیە کە
من ناتوانم بیشارمەوە کە هەموو شتێکی زندگیم لە کاک ناسیری سوبحانی گردووە. کاک ناسیری سوبحانی بە دەنگی خۆی بێ ئەمەی کە بیبینین فکری ئەمەی تەغییردا، ڕەفتاری ئەمەی تەغییردا، بۆ چوونی ئەمەی نسبەت بە قورئان تەغییردا. و ئەگەر ئیمڕۆ شتانێکمان بوێت من ئەتوانم ئەوەڵ عەرز بکەم کە بە فەزلی خۆی تەبارەک و تەعالا و دووەم بە واستەی فکری کاک ناسر بوو کە بەڕاستی مەمنونی ئەو برایانە ئەوین کە ئێمەیان ئاشنا کرد، بەخسووس کاک ئەحمەد محەممەد ئەمین و دوای ئەوە خاڵۆم و ئەمەش عەرز بکەم لە پێش لە کاک ئەحمەد محەممەد ئەمین مامۆستا قادر دەرەشیشی ناتوانم ناوینەوە. مامۆستا قادر دەرەشیشی پیاوێکی ساڵح، پیاوێکی ئەهلی دیانەت و داعوت بوو. مامۆستا تەشریفی هاورد ئەو دێهاتی چون ئەسالەتەن هەر خەڵکی ئەو دێهاتەسە بەر لە کاک ئەحمەد محەممەد ئەمین ئێمە ئاشنا کرد قورئانێکی مختصری دەرسەدەین، ولی هەر ئەوە باعەز بوو کە وا ئەزانم لە دڵ و دەروونمانە ئەوە بوێت کە ئەگەر ڕۆژێ برادرێکی کاک ئەحمەد بێ ئێمە گەرایش پێ بکەین بەرەو مەسائلی دینی و هەر لێرەوە سڵام هات عەرزی سڵاوەکەم لە خدمەتی هەردوویانە، هەردووی ئەو خۆشەویستانە و هەر ئەو برایانە کە تەئسیریان بووە لە ئین وجهەیەکی ئیمانیە کە ئیمڕۆ ئێمە هاینە خدمەتانە. ئەوەی کە عەرزم کرد کە نقطە عەتفی زندگی فکری و عەقیدەتی ئێمە دوای ئاشنابوون لەگەڵ کاک ئەحمەد محەممەد ئەمینەوە پێش ئەوە مامۆستا قادر دەرەشیشی خوا جەزایان باتەوە توولی عومریان پێ با کاک ناسر بوو، ئەویش بە واستەی خاڵۆم ئاساری کاک ناسر نە کتێبی کاک ناسر، چون کاک ناسر کتێبێکی نەبووە. ئەو ئاسارانەی کە ئەکسەرەن بە نەوار ئێمە گوێمانەداتیان ئەمە بمعنای ئەوە نییە کە ئێمە هەموو شتێکی کاک ناسرمان قبوڵە. ئێمام مالک ئەفەرمێ لە مەدینە و لەسەر زیارەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم غەیری ساحێبی ئەم قەبرە هەموو شتێکی قابلی گردنە، هەموو کەسێک قسەی ئەتوانی ڕەت بکرێت ئەتوانی بیگریت وە کاک ناسر جوزی ئەوانە سەر. ئێمە لە ئەوەڵەوە تحتی تەئسیری فرەیەک ئەفکاری کاک ناسر قەرارمان و ئیسەیەکی هەر زندگیمان لەسەرەوەدا مەرزیاگە. ئەمە بمعنای ئەوە نییە کە من نەقدم نەوێت لەسەر قسانی کاک ناسر. الآن لە بەعزێ لە بیر و بۆچوونەکانی کاک ناسر نەقدم هەست و ئەگەر خۆی لە قەیدی حەیاتەوە یا ڕوویمە خدمەتی عەرزم ئەکرد و ئیمکانی بوو کە تەوجیهم بکات و ڕازیم بکات و لەو لای چوو ئیمکانی بوو کە خۆی ڕازی بێ بەو نەقدانی منە. نەخێر ئەمە بمعنای ئەوە نییە کە من هەمووی ئەو دیدگای کاک ناسر ئەو فکری کاک ناسر بۆچوونانی کاک ناسر و مەسائلی قورئانی یا غیری قورئانی کە گوێم داوەتێتی قبوڵە. هەر مؤلفێک ئەوەڵ لە تەرجمەوە شروعەکات. ئێمە لە ساڵی 82 کە 82 خۆمان شەمسی کە کارشناسی ئەرشەد بە ئیستلاح شروعمان کرد تەوامان کرد معزەرەت شروعمان کرد بە تەرجمەکردن و ئەوەڵین کتێبێک کە تەرجمەمان کردۆ کتێبی لا إله إلا الله منهجی حیات و زندگی محەممەد قوتب بوو کە ئێمە ناومانیا من لا إله إلا الله ڕۆحی دین، ڕۆحی زندگی. لا إله إلا الله تا ئیمڕۆ شاید 4-5 چاپی خواردووە و زۆر تاسیر بوو. لە دوای ئەوە کە ئستەقباڵی مردممان چاوپێکەوە احترامی مردممان فرەدردی نسبەت بە خۆمان شروعمان کرد بە کاری تەرجمە تا ساڵی تقریبەن عەرزت بکەم 88 لە ساڵی 88 بەرەو دوا شروعمان کرد بە کاری تەئلیف. ئەوەڵین شتێکە بە عنوانی تەئلیف حەزم ئەکرد کار بکەم لەسەری بەحسی دەعوەتی دینی بوو بەر ئەساسی ئایاتی قورئان و حەدیث و ئێمە کتێبێکمان نووسی بەناو ئوسوڵی دەعوەت لە دیدگای قورئان و سونەتە کە شکر بۆ خواویش موردی ئستیقبال قەراری کرد. شاید نزیک بە 150 دانە ئەسەر لەناو ئەو کتێبە جەم بوو گەسۆ. دوای ئەوە شروعمان کرد بە نووسینی کتێبێک چون ڕشتەکەمان ڕشتی علومی قورئان و حەدیث بوو شروعمان کرد بە نووسینی کتێبێک لە زمینەی علومی حەدیثە. ئەم کتێبەسە
پژوهشی در ئاکادمی یانی دانشگاهی لە بابی حەدیث شناسیە کە وا ئەزانم کتێبی ئاوا بخصوص بە زوانی فارسی کە هەر نییە بە زوانی عەرەبی بەم شکڵە جەم و جۆرە نییە. ئێمە لەناو ئەم کتێبە حدودی 28 دانە منبعی ئەسیل لە علومی حەدیثە ئیستفادەمان کردگە. ئەم کتێبە بۆ دانشجویانی علومی قورئان و حەدیث، دانشجویانی ئیلاهیات لە لای خۆمان و مامۆستایانێکە لە حوجرەکانە دەرس دەخوێنن زۆر مۆردی فائیدەست. برادێکیش لەو دیو خەریکە تەرجمەی ئەکاتەوە بە کوردی. لە دوای ئەمە ڕسالەی دکتورامان لەسەر مفسرانی معاصری کورد بوو. مفسرانی معاصری کورد وەک هەموو عالمێکی کورد متأسفانە مەزلوم واقع بووگەن. ئێمە لە عەرزی 2 ساڵە هەم لە ئیقلیمی کوردستانی عێراق هەم لەم دێوە ارتباط لەگەڵ سووریا، کورسانی سووریا و ارتباط لەگەڵ کورسانی تورکیا شروعمان کرد بە جەمعاوەری ئەو برایانە و خۆشکێکی سە چون واقعان خۆشکان نەبوون لەناوەوە شروعمان کرد بە تەدوینی ئەم کتێبە، تەئلیفی ئەم کتێبە کە نزیک بە 53 دانە مفسر لە هەر 4 پارچەی کورساناتی خۆمانە لەناو ئەم کتێبە زندگینامەیان متودی و منهەجی تەفسیریان جەم کریاگەسەوە چاپ بووگە و هالە خدمەتی دۆستان و خۆشەویستانە و حەز ئەکەم ئەگە برادەرێکیچ لەو دێ و حەز بکا بە کوردی تەرجمەی بکاتەوە مەمنونی ئەوەم چون زۆر مؤثرە و فرێک لە مفسرەکانی خەڵکی ئەو دێون. مەسەڵەن مامۆستا باریسانی، مامۆستا جەلیزادە، مامۆستا مەلا عەبدولکەریمی مدەڕس کە خوابووی کە هەمویان، مامۆستا زمناکۆیی، ئەحمەد کاکە مەحموود کە ئیسا هەست، معزەرەت ئەحمەد کاکە مەحموود کە فەوتی کرد، مامۆستا گەڵاڵەیی کە ئیسا هەست و ئینشاءڵڵا خوای تەبارەک و تەعالا عومری با عزەتی فرە بکەوە. ئەفرادانێکی تر لەناو ئەم کتێبا جەم بووگەسەوە کتێبێکی زۆر مۆردی فایدەست. و دوای ئەوە شروعمان کرد لە زەمینە علومی قورئان و حەدیثە کتێبی زۆرمان نووسی و تەرجمەمان کردووە کە و ئەزانم وەخت نەبێ کە هەمووی ئەوانە معرەفی بکەین. ئیسا ئەگە حەستان کرد معرەفی ئەکەین کتێبێک لەم زەمینە لە زەمینەی تەرجمەی ئەحادیثی قودسیە. ئەحادیثی قودسی تعریفی مشخص لای ئەهلی عیلمۆ ئێمە هەڵساین ئەم کتێبمانەکە حدودی 400 حەدیثی قودسی هاتیا تەرجمەمان کردو. مهمترین کتێبێکە من خۆم وا ئەزانم و حەزی لێ ئەەکەم مفرداتی ڕاغب و مفرداتی ڕاغبی ئەسفەهانی کە ئەوەی کە مقداری قورئانی خوێندوێت و لە علومی قورئانی شاگەزای بێت ئەزانێت کە باشترین کتێب لە مفرداتی قورئانیە مفرداتی ڕاغبی ئەسفەهانیە کە بە عەرەبیە نزیک بە تقریبا 1000 ساڵە ئەم کتێبە تەئلیف بووە. بە زوانی فارسی 2 نەفەر کاریان کردووە لەسەری کە یەکێکیان ئاغایە کە بەناو حسەینی کە لە ساڵی 61 هجری شەمسیە چاپ کراوەوە. ئێمە هیچ کارمان کردووە وا ئەزانم برادرانێکی تر دوای ئێمە کاریان کرد لەسەری ئەمما برادرانی ئەهلی تەشەیوع بوون. ئێمە هاڵساین تەهزیب و تەخلیسمان کردو، یعنی فرەیەک لەو شتانەی کە شاید بەکار نەی ئیمڕۆ ئێمە حەزمان کرد بۆ ئەوەی کە سووک بکەوێتە دەستی برایان و خۆشکانێک علاقەمەندن لەم زەمینە و شکر بۆ خوا مەوردی ئیستیقبال قەراری گرتگە. کتێبێکی تر داستانهای قورئانی و قسەهای پێغەمبەرانە کە ئەم کتێبە تایبەتمەندی ئەمەیە کە هەر کتێبی لەم زەمینە بووگە داستانهای پێغەمبەران بوو، وەلی ئەمە تەواوی داستانهای قورئانی هاوردووە بە شێوازێکی باش. هەرچەند من قسەم هەست لەسەر ئەحادیثەکانی بەعزی ئەحادیثی وەلی هەر باز مەوردی ئیستیفادەست. لە پاڵ ئەوە ئێمە خۆمان ئەربعینێکی نەوەوی بە تەئەسی لە ئەربعینی ئەحادیثی قودسی بە تەئەسی لە ئەربعینی نەوەوی ئیمام نەوەوی لەسەر ئەحادیثی قودسی داماننا شەرحێکی مختصرماندا و مەجموعەیەکی تر کتێبێکی تر بەناو 1000 حەدیث هەر خۆمان کۆمان کردو لە صحاحی ستەی ئەهلی سنەت ئەتر لە غەیری صحاحی ستە ئیستیفادەمان نەکرد بۆ ئەوەی کە ئەعتباری کتێبەکە بمێنێت و قسەی کەمتری لەسەر بێت و مەجموعە کتێبانێکی ترمان تەرجمە کردو هەر لە ڕاستای علومی قورئان و حەدیث و تربیەتی مەسائلی دینی. و ئاخرین شتێکیش کە حەزەکەم بەحسی بکەم تەرجمەی قورئان بوو. تەرجمەی قورئان بە شکلی زیرنویسی ئايات. زیرنویسی ئايات لە فارسیە پێڵین زیرنویسی ئايات یعنی ئاەکە بێت لە ژێرەوە بدون ئەمەی کە شەرحی بدرێ لەسەری تەرجمەکە بنووسرێت. لەناو ئەهلی سنەتە ئەم کارە نەکرابوو. مامۆستایانی خۆشەویست و ئەساتیدی
من وەک مامۆستا خوڕەمدڵ مامۆستا عەزیز سەلیمی ئەوانە مامۆستا مەردووخی خواجزای هەمویان بات و مامۆستا نوعمانی حسینی ئەمانە تەرجمەی تەفسیری ئاياتیان هەیە ینی لە پاڵ ئاەکە تەرجمە یەکراوەتەوە تەوزیعانێ لە ناو پەرانتسا دراوە لەسەرەوە وەلی ئەم بەم شکڵەکە ئاەکە بوێت و لە ژێر یا تەرجمە بکرێتەوە کەس نەیکرد بوو کە شکر بۆ خوا ئێمە لە عەرزی 3 ساڵە ئەو کارەمان کرد و ئەوە دەمانگێکیچە 2000 دانەی فرۆشە و کە هاینە فکرەوەی کە چاپێکی بەعدی بکرێت کە من هەر لێرەوە ئەو برایان و خوشکانەی کە ئاگاهیان هەن لەسەر فارسی ئەگەر غەڵەتێکە بینن لە ناوواچون هیچ شتێکی ئینسان بێ غەڵەت نییە ئیلا کەلامی خوانەوێت داوایان لێ یەکەم کە بە شێوەیەک تێم بگەێنن کە ئینشاءڵڵا بۆ چاپانی بەعدی جوبرانیکەین. حەز ئەەکەم باسی تەفسیر و تەرجمە لەگەڵ حەدیسە هەرهان بە یەک و بەڕاستی حەزەکەم ئەگەر ئیشارەیەکم کرد بە حەدیسیش برایان و خۆشکان واتە سەور نەکەن کە دوورکەوتینۆ لە مەوزوعەکە عەرزت بکەم کە ئەوەی کە مطالعاتی دینی هەست تەئسیری ئێرانیان لە تەوسعەی فەرهەنگی ئیسلامیە چ لە بواری تەفسیرۆ چ لە بواری فقهۆ چ لە بواری حەدیسە ئاگاهی باشی هەر لەسەری مەسا من عەرزت بکەم هەر لە توولی تاریخە ئێمە کتێبی حەدیسەکان کە پێیان ئەوترێ سەحاحی ستە 6 دانە کتێبی مەشهوری ئاهلی حەدیس وەختی تەماشایان نەکەین ئیمام بوخاریە ئیمام موسلمە ئەبوو داوودە ئەمانە هەموویان ئێرانی بوو و لە تەفسیرەکانە بەڕاستی ئێرانیان دەستێکی عەجیب و غەریبیان بۆ مەسەن تۆ تەفسیرێک وەک تەفسیری ئیمام فەخری رازی کەمتر ئەبینی ئاوا بە شێوازێکی کەلامی و عەقڵی چووە لەسەر تەفسیر لە حاڵێکە تەفسیرانێکی تر بەیانی عەرەب یا غەیری ئێرانی ئەکسەرەن تەفسیرەکان ڕەوائیە یعنی ئیستفادەیان کردووە لە ڕەوایەت و کەمتر هاتوونە بواری عەقڵ و عەقلانیەتەوە وەلی تەماشاکەی تەفسیری مفەسرانی ئێرانی جیاوازیەکی تایبەتی هەست لەناو ئێرانی خۆمان و کوردەواری خۆمان و کورساناتی ئێستا ئێران یا کورساناتی هەر چوار پارچەکەی کورسانە بخصوص کورساناتی ئەم دێ و کورساناتی ئەو دێ و ئیقلیمی کوردستان بەڕاستی بەرجەستەگیەکی تایبەتی هاتیە یعنی هەر ئەو بەرجەستەگیە باعەز بوو کە من شروع بکەم بە پایان نامی دکتۆرام لەسەر ئەوانە من عەرزت بکەم ئەگەر فرەفرە دوور نەکەوینەوە لە 7 ساڵی ئەخیرە ئێمە نزیک بە 50 دانە مفەسرمان بوو 50 دانە مفەسر بۆ قەومێکی کورد کە هەموو لە هەموو بوارێکە دارای مشکڵات بووە بخصوص مەسائلی سیاسی کەم نەبوون الان لەناو ئەم کتێبە لە پاڵی تەفسیرەکە تەرجمە الان من لە مقدمەی ئەم کتێبە بەحسی متەرجمینی کوردم کردو مەسەڵەن متەرجمینی کورد لە 7 ساڵی ئەخیرە ئێمە نزیک بە شاید 15-16 دانە تەرجمەی ئیمان بووە تەرجمەی قورئانمان بووە حل لە تەفسیری ئەلبەت ئەکسەریشیان بەناو تەفسیر ناویان بردووە ئیستا ئەمە بۆچی بەناو تەفسیر ناویان بردووە بە خاترێ بکەمێ ئیزافات لەسەر ئایەکە قسەیان کردووە حەزیان کردووە ناو تەفسیرەکە ئیزافەکەن بێجە وەلی لە واقعە تەرجمەز مەسەڵەن ئێمە تەرجمەی مامۆستا هەژار تەرجمەی مەسەڵەن ڕافەی کورد تەرجمەی مەسەڵەن شەپۆل تەرجمەی بۆرەکەئی تەرجمەی مەسەڵەن لە سید علی شیلانی کە بە زمانی بادینانیە و تەرجمەی مامۆستا بورهان محەممەد ئەمین کە 2 دانە تەرجمەی هەن یەکیان بەناو تەفسیری ئاسان بۆ تێگەیشتنی قورئان تەفسیری ڕۆشن تەفسیری مامۆسای کانیتۆیی تەفسیری تیشکی یا تەرجمەی تیشکێ لە قورئانی پیرۆز ئیبراهیمی مەردوخی مامۆستا ئیبراهیمی خۆمان لە مەریوانە تەفسیری ئاسان مامۆستا عەبدولعەزیزی سەلیمی لە ڕوانسەرا و تەرجمەی قورئان یا تەفسیری قورئانی مامۆستا سید نوعمانی حسێنی کە پار چاپ بوو دوای ئەوە عەرزت بکەم
و تەفسیرانێکی تر ئەلبەت تەرجمانێکی تر لە پاڵ ئەوە مفەسرینی کورد ئێمە لەناو ئەم چی عجزت بکەم پایان نامە ڕەدیفمان کردووە تەفسیرانێکمان بووە کە کامڵی تەفسیری قورئانە وەکی مەسەڵەن تەفسیری مامۆستا محەممەدی جەلیزادە کە ناوی تەفسیری کوردی لە کەلامی خوداوەندی کە 10 جلدە تەفسیری قورئانی پیرۆزی مامۆستا مەلا عوسمانی عەبدولعەزیز کە چاپی جەدیدی 15 جلدە تەفسیری نامی کە ئەترەوە مەشهوری عام و خاسە مامۆستا عەبدولکەریمی مودەڕەس تەفسیری گوڵبژێرمان بووگە تفسير مواهب الرحمن هالباز ما موسى عبد الكريم تفسير حسن البيان في تفسير القرآن ما موسى طابة لسانية كأكثر ما موسيان إمام متأسفانا يا ناس أما هلا أودي ولا أمدي وتفسيراني متعدد منبوجة كمن مقدمة لفهرستي أمانة مثلا ما موسى محمودي أحمدي معنا ما موسى السيد بهادين حسيني تفسير فرقاني نسيوه مامۆستا حەیدەری مستەفەوی 2 جلد تەفسیری نزیک بە 1600 صفحە بە عەرەبی بە عێرابگوزاری نووسیوێتی بۆ ئەوەی کە فەقیهەکانی ناوحوجەکان بتوانن بە ڕاحەتی بخوێنن کە من یان نەمدیوە تەفسیری ئاوا بەمش منهەجە یا ئەگەریش بوێت کەمە تەفاسیرێکمان بووە کە مەکتوب نەکراوە لە ناو نەوارە هەست وەکی تەفسیری کاک ناسر یا بە شکڵێکی کامڵ نەنووسراوە مامۆستا محمودی وەیسی تەفسیری هەیە مامۆستا پرۆفسۆر مزەفەری پەرتەو مابازم تەفسیری هەیە و ئەفرادانێکی تر کە ئەگەر قەرار بێت لەسەریان قسە بکەین من وازانم فرەت و لەکێشێ فقط ئەمە عەرزەکەم کە بەڕاستی کورد کۆتایی نەکردووە و بەڕاستی تەئسیرێکی زۆری بووە لە تەوسعەی فەرهەنگی ئیسلامیە بخصوص لەناو کوردەواری خۆمانە ئێمە ئەگەر ئەقوامێکی تر بە کەماڵی احترام بۆیان وەختی بەحسیان ئەەکەین کەمتر ئاساریان هەیە لەم زەمینە وەلێ ئێمە ئاسارێکی جەهانیچمان هەست کاکە محەممەد ئێمە مەسەڵەن لە تەفسیرە هەر ئەو تەفسیری جەلیزادە مەشهورە تەفسیری مامۆسایەک ئەلان لەناو ئەمە هەز ناوەکەم لەبیر چووە تەفسیرێکە بە عەرەبی عەرەبستان چاپی کردووە مامۆستا ئەحمەدی شافعی لەسەری پایانامەی نووسیوە و لە پاڵ ئەوە ئێمە ابن سەلاحی شارەزووری خۆ لە حەدیثە من یەک جملەتان عەرز دەکەم ابن حەجەری ئەسقەلانی کە حافظە لە عەلمی حەدیثە لە تقریبا شایە نزیک بە 500 ساڵ دوای ابن سەلاح ئەفەرمێ چی ئەفەرمێ هەر کەس دوای ابن سەلاح باسی عەلمی حەدیثی کردو فقط قسەی ابن سەلاحی تکرار کردووە و ئەمە شانازیەکە بۆ ملەتی کورد ئەما ئێمە متەئسفانە ئەفرادی خۆمان عولەمای خۆمان دەستکەم ئەگری من وەختی کارمە کرد لەسەر ئەمە مراجعەمە کرد بە ماڵی هەر مامۆسایەکی خۆمان بخصوص لە کورساناتی ئێرانە متەئسفانە یەک دانە لەو تەفسیرانی مفەسرانی کوردیانە نەبوو ئاخری ئاهاتنە سەری تەفسیری مەواهب الرحمانی مامۆستا عەبدولکەریم مودەڕەس بەڕەحمەتوێ ئەویان بوو و حتا جاڵە بوو کە من وەختی بەحسم ئەکرد لەگەڵیانەکە ئەم مفەسرانمانە هە فهرستبەندی ئەم مفەسرانمە ئیشارەیە کرد پێیان تەعەجوبیان نەکرد کە ملەتی کورد واقعاً تەفسیری ئاوا مفەسری ئاوای هەیە و بە کەماڵی ئیفتخارەوە شوێ عەرز بکەین کە ملەتی کورد تایبەتمەندی خاصی بووە لە تەوسعەی فەرهەنگی ئیسلامی ئێمە ئیشارەتی بە گوزەشتە ناکەین دینەوەریەکان چیان کرد و ئیشارە بەوە ناکەین کە مەشهورە کە ئیبنی تەیمیە کە فەردێکی کورد بووە لەسەری سەنەد هەیە لەسەر ئەو مۆزوعە بە هەر حاڵ جایگایەکی باشیان بووە و لە پاڵ ئەوە برایانی غیری کورد لە ئێرانە ئیمڕۆی چەر بەڕاستی تەئسیری باشیان لەسەر تەفسیری قورئان و لەسەر تەرجمەی قورئان هەیە بخصوص برایانی شیعە کە ڕۆژ بە ڕۆژ تەرجمەهای جەدیدتر تێتە ناو بازار و موردی ئیستفادەی عام و خاصیچە فقط نکتەی ئاخر ئەمە عەرز دەکەم بۆ ملەتی خۆمان خواهشتان لێ یەکەم کە ئەوەڵەن خۆمان دەستکەم نەگرین لە هیچ بوارێکە دووەمەن خواهشتان لێ یەکەم کە احترامی عولەمامان نوویسەندەکانمان با بزانین تەشویقیان بکەین بۆ نوویسین چون شتی زۆریان هەبوو بۆ نوویسین
جێگەی ژن هەر باسی کورد نییە، جێگەی ژن هەر لە توولی تاریخا ئەسم باسی ئیسلامی نییە. لە توولی تاریخا نەخشی ژن لە جامعی بەشەریا زۆر کەم ڕەنگە متأسفانە. و من ئەگەر ئەمە عرض بکەم لە گوزەشتا عوامڵی مختلفی بووە، من و ئەزانم لە عەسری حازرا ئەسڵی ترین عامڵ خودی ژنانە، ئەسڵی ترین عامڵ. ئێمە 2 ساڵ گەڕین بە شوێن ئەوە کە یەکدانە متەرجم یا مفەسری ژن پێیا بکەین. ئێمە فقط 1 نەفەرمان پێیا کرد، ئەوی کارێکی زۆر جزئی کردو. من لێرە هاوردومە سەیدە ئامینە، ئەگە ئیجازە بڵێ ناوەکە عرض بکەم، سەیدە ئامینە خەڵکی هەڵەبجەز، سەیدە ئامینە بنتی سەدیق خەڵکی هەڵەبجەز تەفسیری چەندانە سوورەی کۆتای قورئان سوورەی کردووەتەوە، سوورەی کۆتای قورئانی کردووەتەوە یا تەفسیری کردووەتەوە. من نەمبینیوە، فقط لە 20مەوە دەرنەتیجە لێرە ئینم کردووە، ئینعکاسم داوە. متأسفانە زۆر کەم ڕەنگە و عامڵی ئەسڵی چیان خۆیانن. ئەگەر لە گوزەشتا ئەڵێن نەیەهێشتووە ئێمە باسەواد بووین، ئیسا هەم فرەیەک لەو خوشکانی ئێمە تحصیلاتی ئاکادمیک و حتا علومی قورئانی و علومی حەدیثیان هەست. ئەمە نازانم بۆچی ئەگەر لە گوزەشتا ئیجازەیان نەداوە کە ئەو کارە بکرێ. خۆ ئیمڕۆ ئەگەر عەرزتان بکەم کە ئیجازەی پیاوی چا بەدەستی ژنەوە باوەڕ ناکەم شتێکی زیاد لە حەدم وتوێت. من بۆ حاڵەتێکی لەتیفە عەرزتان بکەم، چەند مدەتی لەمەوە پێش خۆشکان هەمایشێکیان دانا، هاتنە شوێنی من کە من بڕۆم سوخڕانی بەحسێکیان بۆ بکەم. عەرزم کردن بەحس لەسەر چی؟ وتیان لەسەر حەق و حقوقی ژن. من کردم بە شۆخی، وتم دەجا من سرم لێشەوە بێم باسی حقوقی ژن بکەم، دەیتێم باسی حقوقی پیاوەکەم. کاکە بۆ خۆتان ناڕۆن باسی حقوقی خۆتان بکەن، تاکە ئێمە بین باسی حقوقی ئێوە بکەین. هیچ پیاوێکیش بڕەحەتی حقوق نادا پێتان، ئەوە کە مسلم وێلاتان. متأسفانە کۆتایی زۆرەکە، متأسفانە خۆیان مقصرن و زۆر زعیفە، هەر لە توولی تاریخەوە بخصوص کوردەواری ئێمە زۆر زعیفە. و من ئەو تەوجیهاتێتر قبوڵ ناکەم ئیمڕۆ کە ئێوە نایەڵن بەستە نادن بە ئێمە، ئێوە ئیجازەمان پێ نادن. ئەوە بە قۆڵی فارس هازاگوی و هازە مەیدان ئادەی فەرم و کار بکرد لەسەر قورئان و تەفسیر و تەرجمەی قورئان، و ئێمەش تا حەدێک کە بتوانین یارمەتیتان دەدەین. قورئان لە ئەوەڵین مەرحەلا خۆی بە نور معرفیەکات و عملکردی دەرهێنان لە تاریکی بەرەولای نور خۆی معرفیەکات. نور یعنی چی؟ یعنی ڕۆشنایی، یعنی حەقیقەت، یعنی واقعیەت، واقعیەتێکە من و توی ئینسان لەگەڵیا سەر و کارمان هەست. کەسێکە لە مەسیری قورئانە قرارەگرێت بە قەوڵی قورئان ئەفەرمێ یؤتیکم کفلەینی من ڕەحمەتی، یعنی خوای تبارەک و تەعالا دوو دانە ڕەحمەت ئەبارێنێ بەسەریا، ڕەحمەتی دنیا و ڕەحمەتی قیامەت، ڕەحمەتی پێش لە مەرگی و ڕەحمەتی دوای مەرگی. کەسانێک کە لە مەسیری قورئانە قرارەگرن بە قۆڵی خودی قورئان لە فەلەنوحیەنەه حەیاتن طەیبە، حەیاتێکی پاکیان پێدرێ، حەیاتێکە هەموو شتێ واقعیەتە، خیاڵ و تەوەهوم نییە. لە واقعە لە جواوی فەرمایشی جەنابتە ئەگە کۆتا عەرز بکەم، خودی قورئان ئەفەرمێ وکنتم عەلی شەفا حوفرەتی من النار فأنقذکم منها، یعنی چی؟ یعنی لە بەی پەرتگا نەجاتی ئەبێت. قورئان دەستی ئینسان ئەگرێت بە ئەوەی کە لە بەی پەرتگای نابودی، جەهالەت، بێهویەتی لە واقعە دەری تێنێت و بەرەولای نور و حەیاتێکی پاک و حەسەنەی دنیا و دوای دنیای ئیمڕۆی، یعنی دوای مەرگی هدایەتی ئەدات و لەسەر ئەو نورە قرار ئەگرێت و دیگەرانیش بەرەولای ئەو نورە داوا دەکات. والله من بچووکترم لەوەی کە تەوسیە بکەم، وەلی ئەگە قرار بێت شتێک عەرز بکەم ئەڵێم بە ئەو برایان و خۆشکانەی کە لەم مەسیرا حەزەکەن قرار بگرن، خۆیان مەشغوڵی مەتنی قورئان بکەن، خۆیان بە حەواشی دەرگیر نەکەن. ئیمڕۆ جامعەی ئیسلامی
و بۆ خصوص جامعەی ڕۆشنفکری متەئەسفانە خۆی بە حەواشی دەرگیرەکە. برادرمان هە خۆشکمان هەست کتێبانی متعدد مطالعەیەکە ئەمە حازر نییە خودی قورئان مطالعە بکات. حەزەکەم جملەیەک عەرز بکەن لە مامۆستا محەممەدی جەلیزادە. مامۆستا محەممەدی جەلیزادە ئەو شاپیاگە فەرمێ چیە؟ فەرمێ بە فەقیەکانی تەوسیەتان پێ ئەەکەم کە هەمیشە قسەتان بۆ وتن بێت، یعنی هەمیشە مقلد نەون. ئینسان لە قسمەتی لە زندگی ئەتوانێ مقلد وێت. ئەگە قرارێ هەموو زندگی مقلد وێت ئەتە خۆی چی هەبۆ وتن. ئینسان خۆی مەشغوڵ بە مەتنی قورئان بکات، بە بەتنی قورئان بکات، خۆی تبارەک و تەعالای دەرهای ڕەحمەت و نووری بۆ ڕۆشن نەکاتەوە، مطمئن وێت. قورئان بە قەوڵی کاک ئەحمەدی موفتیزادە خوا ڕەحمەتی کا ئەفەرمێت دەریایەکی معرفەتە، هەر کەس فرەتر واردی ئەو دەریا بێ فرەتر لە زەدەوا لە شناکردن. قورئان دەریای معرفەتە. ئینسان خۆی بە مەشغوڵی ئەو قورئان کاگە ناسر بە ڕەحمەتوێ یەکی لە بەرجستگیهای حیاتی ئیمانی مەشغوڵ بوون بە خودی قورئان بوو. خۆی مەشغوڵ نەیەکرد بە حەواشیەوە، خۆی مەشغوڵ بە مەتنی قورئان بوو. تەفسیری قورئان بە قورئانی فرەکاری ئەکرد لەسەری. ئەمە بمعنیەوە نییە کە ئێمە احتیاجمان بە مفەسرانێکی تر نییە، احتیاجمان بە شتانێکی تر بۆ فەهمی قورئان نییە. وەلێ غافڵ نەبین کە خودی قورئان باشترین مفەسرە بۆ قورئان. خودی قورئان باشترین مفەسرە بۆ قورئان و من پیشنهاد ئەەکەم کە سعی بکەن کە خۆیان بە فرەتر بە قورئان و مەشغوڵ بکەن. بۆ متەرجمین حەز ئەەکەم تەوسیەیە بکەم ئەگەر شایستگی ئەو تەوسیەمە بوێ. من خۆم بە نەوبەی خۆم هەرچەند کتێبی قورئانم تەرجمە کردوێتەوە بە زمانی فارسی، ئەمە خوایەکەی تەرجمەی قورئان ناتوانێت بۆ فەهمی قورئان ئەمرێکی کافی بێت. لازم هەز ئەمە ناتوانێت کافی بێت. من حەز ئەەکەم ئەگەر کەسانی کاری تەرجمە ئەەکەن گروهی کاری تەرجمە بکەن، نه بە شخصی و بە تەنیایی. و ئەگە کاری تەرجمەیان کرد حتمما بیدەن بە ئەفرادانێکی تر با تەماشای بکەن، ئشکاڵاتی با ڕەفع بکەن بۆ ئەوەی کە موسڵمانان باشتر بتوانن استفادە بکەن لە قورئان. من تەوسیەیەکی تریش ئەگەر قابل بین تەوسیەک ئەەکەم بەوانەیە کە ئەهلی قەڵەمن خۆیان کار بکەن لەسەر نووسین، کەمتر کاری تەرجمە بکەنەوە. باوەڕ فەرموو ئێمە شتی زۆرمان هاپێ، یعنی فرەتر شایە لەو کتێبە عەرەبیانەی کە ئیمڕۆ ئێمە تەرجمەیانەکەینەوە. با مامۆسایانمان خۆیان مەشغوڵی فەهمی قورئان خۆیان بکەن، کەمتر بگەڕن بە شوێن ئەم تەفسیرە ئەو تەفسیرە فڵانی چیاڵێ فڵانی چیاڵێ، چون هەر مفەسرێک پیاوی زمانی خۆیەتی. شتێکیش عەرز دەکەم تەوسیەی بۆ ئەو برایانەی کە کاری دانشگاهی ئەکەن، دانشجوون و قەتعەن پایەنامەهای ئەرشەد پایەنامەهای دکتۆرایان هەست، بەستر زۆر فراهەمە بۆ ئەوەی کە کار لەسەر مفەسرانی کورد بکرێت، لەسەر ئاساری مفەسرانی کورد بکرێت. من تەوسیان پێەکەم کە حتمما ئەم قسمەتیشە فراموش مەکەن و لە بیریان ناوێت کە ئێمە مفەسری باشمان بووە و ئەو مفەسرانیشە قسەی فریان بۆ بوت. وەڵا ئەم سوالە زۆرە کرێ لە ئێمە و زۆرە وترێکە کام تەفسیر بخوێنینەوە باشە. من لە جواوی ئەمە عەرزیانەکەم کە جواوی ئەم سوالە جوابێکی مشخص نییە. هەر یەک لەو مفەسرانە تایبەتمەندی خاصی خۆیان هەست و لە بوارێک یا لە قسمەتی یا لە دوو قسمەت یا لە چەند قسمەتی توانیگیانە کار بکەن. ئەشوێ ئەوەڵ سوالێ بکرێت ئەمەیە کە مخاتب چی انتظارێکی لەم تەفسیر هەست. یعنی جەنابەت بەعنوانی مخاتب ئەم سوالە لە منە پرسی، من سوالم لە جەنابەت ئەمەیە کە بە شوێن چی ئاگەڕی؟ ئەگە بە شوێن مەسائلی فقهیە ئاگەڕی، من تەفسیرانی فەقیت بۆ معرەفیەکەم. ئەگە بە شوێن مەسائلی تربیەتی و داعاویە ئاگەڕی، مەسەڵەن تەفسیری فی زلالت بۆ معرەفیەکەم. ئەگە بە شوێن یا مەسەڵەن ئاساری کاک ناسرت بۆ معرەفیەکەم. ئەگە بە شوێن مەسائلی مەسەڵەن سیاسی ئاگەڕی تەفسیرانی تایبەتمەندی خۆی هەست. بەنابەری ناتوانین ئێمە دەست بنینە سەر تەفسیرێک بێژین ئەم تەفسیرە تایبەتمەندی باشی هەست و ئەتر هیچ. ئەمە نکتەی بعدی ئەمەیە کە مفسر ئینسان وگە و هیچ کام لە مفسری معسووم نییە غێری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئەبوو بەکری سدیقیش تحتی تەئسیری زمانی خۆی قەراری گرگە و بەرئەساسی نیازی زمانی خۆی قورئانی تەفسیر کردگە سۆیا تەرجمە کردوێت و مفسرانێکی تر بەرئەساسی نیازی زمانی خۆیان. ئیمڕۆ ئێمە ناتوانین بەحسی ئەوە بکەین کە تەفسیری مەسەڵەن ئالوسی بۆ ئیمڕۆ دەردەخوات، تەفسیری حتا
مثلا ئیمام فەخری رازی بۆ ئیمڕۆ دەردە حتا تەفسیری کاکە ناسر بۆ ئیمڕۆ دەردەخوا نا استفادە بکرێ لیان ئەمە بەم دیدۆ کە ئیمڕۆ تایبەتمەندی جیاوازی هەست سوالاتێکە ئیمڕۆ مەترەحەکردە نیازهایەکە بەشەریەت لە قورئان داوای ئەکات ئیمڕۆ جیاوازە و ئیمڕۆ متخصصی خاصی خۆی ئەوێت بەنابەرئین هەر ئەمە بەعز بووە کە حتا ئێمە لەم مفسرانی معاصری کووردا جدولێکمان لە ئاخرۆ تهیە کردگە مەسەن نووسیمانەکە مەسەڵەن تەفسیری فڵان کەس لە زمینەی چیا لە زمینەی ڕێوایەتە زۆر قویە تەفسیری فڵان کەس لە زمینی تربیەتیە تەفسیری فڵان کەس لە زمینی سیاسیە حتا تەفسیری فڵان کەس لە زمینی فقهیە يعني ئەگە جەنابەت بتەوێ مەسەڵەن مەسائلی فقهی بڕۆی مطالعە بکەی جەنابەت هیچ وەک من ئێرجا نادەم بە تەفسیری فی زلال چون فی زلال زۆر مختصر لەسەر مەسائلی فقهی بەحسی هەست بنابەرین هەر تەفسیرێ بۆ خۆی تایبەتمەندی خاصی خۆی هەست مەسەڵەن ئەڵێن تەفسیری کەشافی زەمەخشەری لە بەلاغەتە مەسەڵەن تۆ ئەو بەلاغەتە لە کەشافی زەمەخشەری ئەیبینی لە تەفسیری ترا نایبینی ئەمە بۆ عمومی کورد ئەگە بیانەوێ هەر مطالعەیەکی سەتحی بکەن مطالعەیەکی سەتحی بکەن لەسەر مەسەڵەن ئێمە تەفسیری فۆرقانی مامۆستا بەهادینی حسێنی ماهەن جەزای خوا جەزای خەیری باتۆ زەحمەتی کێشاگە وە تەرجمانی مامۆستا خۆڕەم دڵمان هەست مامۆستا عەزیزمان هەست سەلیمی ماها مامۆستا مەردووخیمان هەست تەرجمەیەکیش کە ئێمە کردومانەوە دۆسان و عەزیزانێکیش لەم زەمینە زەحمەتیان کێشاگە من لە ذهنمان نییە ئەتوانێ استفادە بکرێ لەوانە کار زۆر کراوە ئەمە یەک شت عەرز بکەم کاکە محەممەد کارەکان یا عەرزیە یا توولیە زۆر کەم کاری عمقی کراوە لەسەر قورئان حتا تەفسیرەکانیش فریان عمقی نییە کاری عمقیکردن لەسەر ئایاتی قورئان ئیمڕۆ نیازی ئەساسی قشری ڕۆشن فکرە یەکێک لە شتانی ئێمە دەرسانی لە قورئان ئەیگرین قورئان هەرچی ئەهەمیەتی زۆرتری زۆری پێداوە ئەوە لە حیاتی ئینسانە ئەهەمیەتی زۆرترە مەسەڵەن قورئان لەسەر تەوحید و شرک زۆر ئەهەمیەتی داوە لەسەر مەعاد ئیمان بە دوا ڕۆژ زۆر بەحسی هەست ئەمە نیشان دەدا کە تەوحید و مەعاد ئەهەمیەتی زۆریان هەست لەسەر قورئان وە کارکردن لەم زەمینە بازم جێی هەست من حەز ئەەکەم و کارێکە کە شروعم کردووە کارێکە تحقیقێکە لەسەر مەعاد لە دیدگای قورئان و شکر بۆ خوا شروعمان کردووە و قسمەتێکی زۆرێکی ئەنجامی گردووە ئینشاءالله لەسەر ئەوە حەزەکەم کار بکەم ئیدامەی بەم دوای ئەوە تەفسیری ئایاتی مشکل شاید ئیمڕۆ نیاز ئەوە نەبێ کە فەرد بێدانیشی لە ئەوڵ تا ئاخر تەفسیری قورئان بکات بەڵکو فرێک لەو ئایەتانەی کە ئیمڕۆ کاربردیان زۆرترە نیازی جامعە زۆرتر لە ژێر سێبەری ئەوانە حەل ئەبێت کارکردن لەسەر ئەوانە وا ئەزانم باشترە و مفسرین و زەحمەتکێشان لەسەر ئەوە کار بکەن و منیش خۆم حەزەکەم دوای ئەو مەسەلەی مەعادە کار لەسەر تەفسیری ئایاتی مشکلی قورئان بکەم لە پاڵ ئەوەی چا مەقالاتێکە ئیمڕۆ لە دانشگا مەرسوومە نیازی ڕۆژی جامعەی ڕۆشنفکریە لەسەر ئەوانە خەریکم کارەکەم و خوای تەبارەک و تەعالا تەوفیق با و دوعای دۆستان و خوشکان و برایانی ئیمانی چم وەڵا هەمایش کە زۆر بووە هەمایش ئەمە هەمایشێکە دو سێ ساڵەوەی کە ئێشارەم کرد پێی لە عێراقا بوو لەسەر مفسرانی کورد و لەسەر زیندگی نامەی کاک ناسر و ئەفکار و ئەمانەی بوو کە من لێ مەقالەیەکم بە زوان عەرەبی خوێند و لەوێ تەقدیر لێمان لێ کراگە ئێمە باتەوە جەبەمی کە کاری تەئلیف و تەرجمەمان کردووە 2 ساڵ بە عنوانی مؤلف یا ئەهلی قەڵەمی نمونەی ئوستانی ئەمە انتخاب کراوین لە ساڵی 94 لە ساڵی 90دا ئێمە باتەوە جەبەمی کە مەقالەتمان بۆ هەمایشای متعددیش
هەناردووە مەسەڵەن لە ساڵی 93 ڕوتبەی یەکی پەژوهش لە بەخشی ئەدیان و مەزاهبە بوومانە کە هەمایشێکی کشوەری بوو. دوای ئەوە لە پاڵ ئەوە داوەری مەقالاتمان کردووە، نەزارەتمان کردووە بەسەر مەقالاتەوە. ئیسش لە دانیشگا هەر ئەو کارە ئیدامەدەین و شکر بۆ خوا تا ئیسە ئەوەی کە بووە ئێمە ڕازین پێی. ئینشاءڵڵا خۆی تبارەتعالی لاج لێمان قبوڵ بکە. و لە پاڵ ئەوە کارانێکی NGO بە ئیسڵاحی ئێمە ئێرانی ئەنجاممان داوە. ئێمە حەزەکەم ئیشارە بکەم بە مؤسسەی خەیریەی سەلاحەدینی ئەیوبی لە شاری پاوە. مؤسسەی خەیریەی سەلاحەدینی ئەیوبی لە شاری پاوە لە ساڵی 1988 هیجری شەمسیە بە فعالیەتی خۆم، یعنی بە ستارتی خۆم بە ئیسڵاوە هەمکاری چەندانە لەو براو خۆشکانە مجەوزمان بۆ گرت و ئیمڕۆ فعالیەت ئەکات. شکر بۆ خوا ئەلان نزیک بە 1200 کەس لەناو ئەو مؤسسا خەریکن بەهەرحاڵ کۆمەکیان پێکرێ لە دانیشتجوو لە قشتی ئاسیب دیدەی ئیجتیماع لە ژنانی تەلاق دریاگ لە هەتیوان لە مناڵانی بەد سەرپەرست بە ئیسڵاحی ئێمە. شکر بۆ خوا هەمکاری برایان و خوشکانی فەرهەنگی بخصوص لە شاری پاویچە فراموش نەشدنیە و من هەر لێرەوە تەشەکوریان لێکم و عەرزیانەکەم خۆی تبارەکەوتعالی ئینشاءڵڵا جەزای دنیا و قیامەتیان باتوو. تەشەکوریش دەکەم لە ئێوە تەشریفتان هێناوە و زەحمەتتان کێشاوە و خوا جەزاتان باتوو.